سلام عليكم صلوتان لبيت عزيزان مني بوم قرام ولا تان لنترين فيديو شانال كمان بلا وريان بيش هيدسكين بفيديو كمان بصلاة صلاة يبدين لدي داري بيغمبري خوش اسمان عليه الصلاة والسلام وريان يا عزيزو خوش ويست لفيديو مرمان باص سرشان هوالا كي خوش وقر مكين هندي كان طازن هندي كان راسي تان بيكونن هين يقدو من بيش يستن بلام كومان كردوته وهموي وتقريبا سطع حفتي هوالا كان تايبته بام سيزني داتو ورجاني داتو بو ان شاء الله فيديو كي غير مخوش بي بدلتان بي ودار فيديو كتان بدل بي اگر بدلتان بو لايك تان بينا شرح محل باوك تان اورا لايك ناكن وخو بي ناسم لايك ناكن كاي جان لايك شب كانوا فيديو كيا كومنت يبون نسن زو سباس تان بين لامي گرنتر كو دي ايتم شو بي بس جاي تان بينا شو زو سباس تان بم چوار در رجار كو دكا اسرت و لايتم شو با و همو دس بي کردني مانگ يكش کودکا للای هموان لا چی بوی و درم کودکا لیب ده نو سپاس دانم ازانی میزه هست دانه کم که زور پیدان آلم بلام پیس شا پیدان بلام چون کم خلق لینه ده عد چی بکن بعد رشه پیدان خیلی برن نا ویدیو گو لگل منه بله اوران نسج دی نسر یکم هالمان یکم هالمان باس لسر رکوتنی کنیو اکین لنیوان کمپانی فورنایت لانچر ایپی گیمز لگل کمپانی یوبی سافت لسر یاری اساسن سکریت والا طبعا لیست اکانه اگر هر کسی که تو یاری اساسن سکریت والا اکری لانچر ایپی گیمز سوا کسی هاتی که یاری اساسن سکریت لنو یاری فورنایت ها ببلاش بده سینید اگر هاتو کسی هاتی اساسن سکریت دکی لنو یاری فورنایت ها اکری یکم جر دوای چند روز یکی تر اینجا گانه یاری اساسن سکرید والای کرگل لانچر اپی گیم سو او کاتا او وی باکسی که دابی بسکی نگا وری گریت و کوا اگر حالا نبم 2000 وی باکس کات و او کسانی شی کوا نه نه یاری اساسن سکرید بکرن بووی کوا سکین یک بدس بینن یعنی او نه نه تیگی بویا اطوانید ام شو سکین اساسن سکرید بکری اگر وی ست و تا ام شو که دیسی اکات سکین اساسن سکرید دتا ایدم شوب تقریبا ل 1200 1500 بو 2000 وی بوکس که بیت لو بیناتم و اگر وست بیکری و دارم کد ایتم شاپ ای بو سه جای بکر بینید زوس پاستا بم طبعا اوریان سکین نکا ل دی سی دیت و تایم شو دیت ایتم شاپ اگر زوری هی تا کو حف دی سی ل ایتم شاپ ای بمینه تا و دوه و ارات ان جا کنا ما بیش زوری پیچ دوه و دیت ایتم شاپ طبعا اوریان اس اچ دی نسر حوالی دو من به من شیور رکاوت نیه کلا نیوان کمپانی فورنایت لانچر ای پی گیمز لگل یاری یک بناوی تینی تانس وردرلاندز طبعا اوریان اگر هاتو ام یاریت کری لانچر ای پی گیمز او کاتی تو گلایدر یک بده سینید بناوی دایموند پونی که گلایدر یک زو جوان است ویدیو گی بینن لپیشتن و اگر ویستت یعنی یاری که نکری خو یاری که ونه نه تو لبر گلایدر یک یاری که بکریوانیم و اگر ویستت يعني يا ريك نكري بو جلاي ديرك بدس بيني بالام حزت لي بو جلاي ديرك بكري او ابي تشاورون بي يكي تشوار جلاي ديرك دي تايتم شوب و هشت تشوار لايتم شوب اي اروات و اغير هي جلاي ديرك باي 1200 في بوكس بي اغير جرانتر نبي شون مو جلاي ديرك جوان دياره طبعا اوت مان كي ديت يكي تشوار حتى كو هشت تشوار لايتم شوب اي ابيت دوه و اروا لواني ماوي كي زوري بيب چي بو يكا كمي غير بي انجا غانا ديت و انجا بو يخلي زياتر بيكره اگر ای زور هی او ایلی بکن بله او ریانی اسش دینه سر والی سی من والی سیش من نوی کوا سبینه کوا یانزی سی که تورنمنتی پلی سیشن دیتا و نو یاری فورنایت تورنمنتی پلی سیشن تنها با پلی سیشن چوار و پلی سیشن پینج بید لسر 114000 دولار بید یعنی 114000 دولار زیادر بید تقریبا تورنمنت کم و امش طبعا تورنمنت کم لدو راوند بید راوند یکم یعن سبینه یانزی سی راوند دوم یعن دوانزی سی اگر تانی وی که آبزنن کی دست پیک آتور نمیاد که کی توابیه آواز جمعتی پلی استیشن برون سر بشه کمپتیتیف لاله خود آنوا اطوانن ببینن بکاتو ساتی دولت کتان کی تور نمیاد که کی دست پیک کی توابیه و زنیاری کن همین نسرا و کوات چنین پاره ورگریه که مکا و کوتاه که چنین پاره ورگریه همون زنیاری کن نسرا و استعانش وی نوشت لپیش تانه بوی کازیات رو نوبه و دارم همون تان باش داریم کن جمعتی پلی استیشن چهار و پنج و انشالله برای و تان تیاه بید او ران سج دینه سر حوالی چوارم من حوالی چوارم من تایبت بوی که بلین کمپانی فورنایت طبعا اشتگت هم بارو نکم و سالانه چون بلین اشتیکی هی بناوی کونسپت رویل کونسند طبعا ام اشتیه چیه او شوی که هم یاری زنکان یا بلین او کسانی که وین کیشن حالا سن بدروز کردن یا بلین کیشانی وینی سکینه که بخیال خویان دروستی بکن لقد لا پریک و نکه اکیشنو رنگ یکن و هموشت یک
دواوی کوا وێنۆشتەکان کێشت وێنۆشتی سکینەکان کێشت لە ژێر هاشتاگی کۆنسپت ڕۆیاڵ کۆنسێنت 2022 لە تویتەر یا لە ئینستاگرام وێنەکەیان بڵاوەکەنەوە. دوایەوە کۆمپانیای فۆرنایت سەیری دەکات سی هەموو ئەو وێنە ناکات کەوا بڵاوکراونەتەوە، و دوایەوە ئەگەر هات و دانەیەکی دوانی بەدڵ بوو تەمان دوان هەڵەبژێرن والحەسڵانەوە هەموو وێنەیە دوان هەڵەبژێرن، و ئەو دوانەیەکەوە هەڵەبژێرن یەکی 2500 دۆلاریانە تەنێ، و ئەو وێنانیشی کەوا کێشەیانە چۆن بڵێن ئەو سکینانەی کەوا وێنەکانیان کێشاوە بە خەیاڵ و شتی خۆیان ئەیهێنە ناو یاری فۆرنایت و یەکەم بە سکینی ڕاستەقینە. تەبعاً یەکێک لەو شەردانەی بووی کەوا سکینەکەت وەربگیرێت ئەبێت تەمەنت سەروی 13 ساڵ بێ، دووەمیانەوەی کەوا بێ تەنها بە یەک وێنە بەشداری بکەیت، واتە بێ یەک وێنە بکێشی کەوا وێنە یەک سکین بێ و بۆ کۆمپانیای بنێریت، ئەوانش بڵاوێکەنەوە یا بڵێن سەیریەکەن. سێمیانەوەی کەوا ئەبێ ئەو سکینەی کە دروستێکی لە یارییەکی ترەوە نەبێ، لە شوێنێکی ترەوە نەبێ، بەڵکو بێ بە خەیاڵی خۆت بێ. چوارەمیانەوەی کەوا بێ ئەو سکینەی کە دروستێکی تایبەت بێ بە هەلەوین، چونکم سکینەکە لە هەلەوینایە دێ، ئەو دوو سکینەی کەوا خەڵک پێویستە دروستی بکات لە هەلەوینایە دێ. بۆیە وێدارم ئێوەش بتوانن بەشداری بکەن ئەگەر حەستان لێتی بەشداریکردنەکەش لە 7:30 هەتاکو 8:15. ئەگەر ویستان زانیاری زیاتر بزانن بڕۆنە ناو ماڵپەڕی کۆمپانیای فۆرنایتەوە لە بەشی کۆنسێپت ڕۆیاڵ کۆنسێنت هەموو زانیاریەکان نووسراوە. تەبان ناو ڕێنەسەش دێنە سەر هەواڵی پێنجەممان. هەواڵی پێنجەممان ئەلیرەوە ڤیدۆکە خۆشە بێ، باسە سەر ئەو شتاناگەن کەوا لە سیزنی داهاتوایە ئەگەری زۆری هەیە بکرێن. بۆ زۆربەی ئەم شتانەی کەوا ئێستا بۆتان باسەکەم لەم سیزنەیە و لە سیزنەکانی پێشووتر کاری لەسەر کراوە، بەڵام نەهاتنەتەنەوە یاری فۆرنایت، و یاخود بڵێن تەواو نەکراون. بۆیە ئەگەری زۆری هەیە لە سیزنی داهاتوایە تەواو بکرێن و بێنە ناو یارییەکەوە، ئەگەری زۆری هەیە، یعنی 100% تاکیدین، بەڵکو ئەگەری زۆری هەیە. یەکەمیان دەبابە، بەڵێ دەبابە ئەگەری زۆری هەیە لە سیزنی داهاتوایە بێتە یاری فۆرنایتەوە. بۆ چونکم سیزنی داهاتوو شەڕە لە نێوان جەماعەتی حەوتەکە کە پیانە وترێ دە سێڤن و جەماعەتی ئای ئۆ. دووەم شت شاخی کاتۆس، یا بڵێن شوێنێک دێت بە ناوی شوێنی کاتۆس. کاتۆس چییە؟ وەحشەکەی سیزن 9 هەیە. ئەو وەحشەیە ئەگەری زۆری هەیە بگەڕێتەوە، یاخود شتێک لەو جۆرانە و بێجگەلەوە شوێنێکی تایبەت بەخۆی هەبێ، یعنی شوێنێکی تایبەت بە کاتۆسە بێت ئەگەری زۆرشی هەیە لە سیزنی داهاتوو بێت. سێمیان تایبەتمەندی تەکتیکاڵ سپرینت. ئەفەن تەکتیکاڵ سپرینت چییە؟ لە یاری کۆڵ ئۆف دیوتی وارزۆن بەتڵفیلد ئەم یاریانە هەیە، و شوێکەوەم یاریزانەکە چۆن بڵێن لە هەنێ حاڵەتە ئەتوانێت چەکەکەی هەڵبگرێت و بە شێوازێکی سەریعتر ڕابکەن. ئەگەری زۆری هەیە ئەم تایبەتمەندیە بۆ یاری فۆرنایت بێنن. تەبعاً چوارەمیانەوەی کەوا دەبڵ دیگڵ. دەبڵ دیگڵ ئەم سیزنەکاری لەسەر کرا، بەڵام ناتە یاری فۆرنایتەوە. بۆ گەری هەیە لە سیزنی داهاتوایە دەبڵ دیگڵ. دیگڵ یعنی چی؟ یعنی هاند کانون. هاند کانون یەک دانەیەک لێبدا ئەگەری هەیە بتکوژێ، جارە دەبڵ لە هاند کانون بێ، برای ڕاو ڕیان بەقوەتە بێ. جاگەری زۆری هەیە میسیکیش بێت و لە لای پاشایەک بێ، یا بڵێن لە لای نەفەرێکی ئای ئۆ بێ، ئەبێ بڕێ بیکوژیت، ئینجا توانی چێکەکە بەدەست بێنی. پێنجەم جەت پاک چێست لە سیزنی داهاتوو کوتمان بە بۆنەوەی کەوا شەڕە لە نێوان جەماعەتی دە سێڤن و ئای ئۆ. بۆ ئەگەری زۆری هەیە چێستی تایبەتە بێ بە جەت پاک، و جەت پاکەکە شەگەری گۆڕانکاریێکی بەسەی بەسەرە بێ کە نازانین چێ، بەڵام ئەگەری گۆڕانکاری بەسەرە بێ و ئەم جەت پاکە تەبانە خۆ دانەزان چێکەی دەشاند و ئێتر بۆی کەوا منافەسەی هایگراوندی پێ بکەین. تەبان خاڵی دوایەوە چییە؟ خۆ هەڵواستن یا خۆت بەسەر دیوارەوە باغزدان. تەبان ئەم شتەیە چییە؟ وشوێک وای گەر دیوارێک بەرز بوو بە جۆری یان نەوعێ بوو، نازان میسفادی چی بوو بەتە ڕوال، بەڵام بە کورد مختەسەری ئەگەر دیوار هەبوو یاشتێ ئەتوانی خۆتی پیا هەڵواسیت و خۆت کەیتاو دیوە. تەبان من هەست دەکەم ئەم تایبەتمەندیانە زۆربەی کە زیاد دەکرێن ئیسفادەی نابێت لە بەتە ڕوێڵە، بەڵکو ئەم تایبەتمەندیانە زیاد دەکرێن بۆی کەوا لە ڕۆژانی داهاتوایە کۆمپانیا ئیسفادەی لێ ببینێت لە کرێتیڤی بەشی دوایە. زۆر باسمان لەسەر کرێتیڤی بەشی دوو کردووە، تاقەتم نیە باسی کەمە. تەبان ئەو ڕێیان تایبەتمەندییەکی ترش دێ لە سیزنی داهاتوایە کە پێ وترێت تەکتیکاڵ ئۆڤەرشیلد. تەکتیکاڵ ئۆڤەرشیلد چییە؟ شیلد لە سەروی شیلدەوە. تەبعاً هەروەک زانن، تەبعاً ئەمان هەنێ لەم شتانە پێشووتر بۆتانە باس کردە بەس دووبارە یەکەمەوە. ئەمە چییە؟ ئەو شەوەیە کەوا خوێنەتێ، وانە ئێمە 100 خوێنمانەیە، 100 شەڵدمانەیە، شتێکی تر دێت لە سەروی خوێن و شەڵدەکەوە بێ کە ئەوش بامان شێوە پێ وترێ شەڵد. ئەتر تەبعاً ئەو سێم شتەیە کەوا دێ
اگر هلا نبم ابي ايتمي بدز بيني بو يكو او شلدي سيمت بو زياد بيم. طبعا وقت شون لبوب جي اخيون تي شلدت هي بلام لسر يو شو اطواني كلاوي بكي تسرد بو يكو او شلدي تري بو زياد ببي بو يكو باريس غاري تيبكا اگر هلا نبم لفورنا شاشتي شوابي اتر اي كلاوي بكي تسرد وكو فشجيري ياخد جانتا اشتي كبي كي تبشت توكو فشجيري نازانم الله اعلم تشاورانا دين تاكو سيزني داتو ان شاء الله لسيزني داتو ابي بينين شتێکی ترەوەیە گەوە زیپلین دێ شتێکە نازان پیاڵەن زیپلین زیپلاین زیپلاین نازان چی پیاڵەن ئەم شتە چیە باڵۆنێکی گەورەیە پێشووترش باسم کردو باڵۆنێکی گەورەیە وەک وێنەگەی بینن پێشتە دێتە ناو یاری فۆرنایتەوە ئەمەش یەکێک لە بۆسەکانی جەماعەتی ئای ئۆی لێبێ باگەری زۆرەوە تۆش دەتوانیت بۆ یاکانە بڕێیت و لوتی بکەیت و داوە شەڕ و شت خۆت بکەیت و داوە ئینجاگانە بێتە خوارەوە لەگەڵ جەماعەتی خوارەوەش شەڕ بکەیت واتە ئەم شتەیە گەری زۆری هەیە لە ئاسمان بفڕێت و بتوانیت لە ناو شێیە شەڕ بکەیت شتێکی زۆر زەخم دەرەچێ بەجێ دیگەر وابێ وەی با چاوەڕام بیمزانی سیدنی داهاتوو ئەم شتە بینین یاخۆت نا تەبە ناو ڕێیان یەکێک لەو گۆڕانکاریانی ترشکەوە ئەتوانم بڵێم تەقریبەن ئاخر شتە ئەو شەوەیە کەوە مۆتکردنی سەیارە مۆتکردنی سەیارەوە ئەتا چۆن وەتە ئێمە لە ڕۆژانی پێشوو ئاگدار بووین کەوا سەیارەکە یەکەم شت بە بەسیتی هات دواوە ئینجاکە نەتوانیمان تایە بخێنە ژێر سەیارەکەمانەوە دەبڵیکەین ئێستا ئەکانە یا بڵێم لە زوو کەر لەسەرەوە کرێت کەوا سەیارەکە بتوانی زیاتر مۆدیکەی واتە چۆن وەتە بتوانی وەڵای گەر هەڵە نە ڕەنگی سەیارە ناگۆڕدرێوانی ئێستاکانە وێ لەوانەیە بتوانی لە سیزنەکانی داهاتووە یاخود لە سیزنی داهاتووە ڕەنگی سەیارەکەت بگۆڕیت یاخود چەکی بۆ دابنەی کام ئەگەرێکی زۆری هەیە لە سیزنی داهاتووە بێت ئەو شوێکا بتوانیت بیکەسی لە پشت پیکا بۆ دابنەی وەک لە وێنەکەی پێشتانای بینن یاخود بتوانی درێع بۆ سەیارەکە دابنەی بۆ یکەوە پشتگیری لێبکە و زوونە تەقێتەوە و ئیتر لەوانە چەند تایبەتمەندێکی تر هەبێ لە سیزنی داهاتووە ببینین تەبا ناو ڕێیان سێ شتی چوار شتی ترێ بابانە شتان بۆ باسکەم ئەمانە ئەگەری سەتا پەنجای هەیە بێن باشە یەکەمیان گەڕانەوەی چەکی تێرمال ئەی ئار ئەمە وێنەکەیت ئێمە ڤیدۆکەیتی لە پێشتان کەی بینن تەبان بە ڕەنگی میسیکی دێتەوە و چەکەکە بێستترە کرێتەوە کەمێ و چەکەکە بە جدی زۆر زۆر بێزدە ئەم چەکەەوەی کەوە ئەگەر نەفەرە لە پشت دیوارەکەشەوە بوو بە شێوازێکی حەراری ئەی بینی و ئینجاگە ناتوانی ڕوحی دەرکەیت و بیگوژی تەبان دووەم شتەوەیەکەوە شۆگەی ڤلانچەر دێتەوە شۆگەی ڤلانچەر دێترا و ڕانەبە زۆر زۆر بێ حەلە بێ ئەگەری زۆری هەیە لە لای بۆسێک بێت لەوانەیە بتوانی بۆسەکە بکوژیت و شۆگەی ڤلانچەرەکە بەدەستێنی ئەگەر کۆن بەبیرتان بێ لە مانتیقای پشیلەکە کاتۆس بوون کاتی ئالەمەتقی کاتی شۆگەی ڤلانچەرەکەی لێبوو چی خۆش بوو ئاڕایان بێت و لەحزاتانە بگەڕێتەوە زۆر زۆر خۆشە بێ و بێجگەلەوە تایبەتمەندیەکەی وەڵڤەرین شەگەڕێتەوە تایبەتمەندیەکەی وەڵڤەرین هەبوو ئێستا وێنەکەی لە پێشتانە ئەوەی کە چەخۆکە دەکرد دەستەوە شەڕتە کرد ئەگەری هەیە تایبەتمەندیەکەی وەڵڤەرین بگەڕێتەوە بەڵام بە شێوازێکی کەمێک جیاوازەوە و ئەمەش ئەگەری زۆری هەیە لە سیزنی داهاتووە ببینین شتێکی ترش ئەو شەوەیەکەوە ئەگەری زۆری هەیە بە هەمان شێوە بیکەیسیەکە بگەڕێتەوە ئەو بیکەیسیەکەوە ئەگەر بێتەوە هەیەتر لەوانەیە خەڵک شەتگەن هەڵنەگرێ تەبعاەن ئەم بیکەیسیەش گۆڕانکاریەکی بەسەرە دێت ئەو شەوەیەکەوە لە سەد فیشەکەوە ئەبێ بە 60 فیشەک تەبعەن هەر بە قووەتە بەخوا 20 فیشەکش بێ هەر بە قووەتە تەبعەن ناو ڕێیان بێجگەلەوە شتێکی ترش دێ ئەو شەوەیەکەوە پێوترێت لیجێندری شیلد ئەورە لیجێندری شیلد ئەورە چیە ئەو شەوەیەکەوە جانتایەکە ئەیگیتە شانت لەگەڵ تێپەڕبوونی کاتە شیلد دەدا بە خۆت و بە ئەو جەماعەتی کەوا لە دەروو پشتن ئینجاکانە تەنها 50 شەڵتان دەداتێ یعنی مەسەلەن تۆ 20 شەڵ بی برادەرەکەت 50 بێ شەڵدی برادەرەکەت زیاد ناکا بەس شەڵدی خۆت زیاد دەکا یکا بە 50 ئەگەر خوێنت لێ ڕۆشت بێ خوێنت زیاد ناکا و شەڵدتش لێ 50 بەسەر و زیاد ناکا بەڵکو هەتاکو 50 بە و تەبعەن وەکوی لە زانیارەکەیان نووسراوە ئەڵێ هەتاکو کۆتایی یارەکە لەگەڵ تا ئەمێنێتەوە یعنی تەواو نابێ شەڵ دەکا ئیتر نازانم ئەم زانیاریەی گۆڕانکاری بەسەرە دێت لە ڕۆژانی داهاتووایە یاخۆت نا چاوەڕوانە بین و ئینشاءەڵا زانیاری زیاترمان دەستەکەوێت دەربارەی ئەم شتانە هاوڕێیان ئێستاهاتی نەسەر کۆتا دوو هەواڵمان یەکێکیان زۆر زۆر وەڵا هەردووکی بە قووەتە یەکێکیان ئەوەیەکەوە ئەڵێت لە سیزنی داهاتووایە کە ئەگەری زۆری هەیە ئەم شتە بکرێت ئەو شەوەیەکەوە ئەتوانێت هەر لە ناو یاری فۆرنایت خۆیەوە کلیپ بکەیت یعنی مەسەلەن ئەگەر تۆ نازانم بڵێم چۆن یعنی هەر لە ناو یاریەکەەوە وەلحاصڵ ئەتوانی کۆتا سی چرکە یارەکەت کلیپ بکەیت تەبعاەن سێتینگێکی تایبەتە بێت بۆ کلیپ کردنەوە لەناو یارەکەوە بێت بۆ یتر بەکەیت خۆت ڕێک یەخی ئایا ئەتوانی مەسەلەن
لەوانێ بتوانانی دقەیە ریکۆردکە لەوانێ بتوانانی دوو دقه ریکۆردکە لەوانێ تەنها بتوانانی سی چرکە ریکۆردکەی ئتر سێتینگەکەشتی زیاتری تێبێ نازانم بە کورت و مختەسەری ئەوەیە کەوا کۆمپانیای فۆرنایت کار لەسەرەوە کاتکەەوە بتوانیت چۆن بڵێن کلیپ لە ناو یاری فۆرنایتەوە بکە یعنی هەر لە ناو یارەکەەوە کۆتە مەسەلەن یعنی کۆتا سی چرکە یارەکەت کلیپ کە یا خۆت ئەگەر کێڵەکەت کردو یەکسەر کلیپ جگەی تێگەی تێگەیشتە مەسە لەگە وازحە بۆتان شتە خۆشەکە ئەبێکەوە ئاڵە دواییکەوە کلیپەکەت کرد چییە بێت؟ ئەگەری زۆری هەیە کلیپەکەت ببێ بە بارکۆت یعنی ئەو بێ بە کۆدێکی ڕەش وەک وێنەکەی پێشتانەی بێنن اینجا لە مۆبایلەکەتەوە ڕسمێکی گریت یا بڵێن کامێرەکە خیتە سەری یەکسەر لینکی کرد بۆکاتەوە پنجی جی پیانە یەکسەر ڤیدۆکەت بۆ دەرێکا لە مۆبایلەکەتە ئەگەری زۆری هەیە شتێکی وا ڕووبدا ئێتر ئەگە شتێکی وا ڕووبدا بە جدی زۆر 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 بێ حەلە بێ بەس ئایا ڕوودات ئەم بارکۆدەیکەوە باسم کرد یا خۆت نازانم ئەمە فایرمۆنکی باسی کریچێک لە لیکەرەکان ئێتر ئەوش سیقە پێکراوە بۆی منش حەزم کرد ئەمە شتەتان بۆ باسکەم تەمان کلیپەکە دێ سەتاسەت بەس بارکۆدەکە سەتاسەت تاکید نیم لێ تەمان کۆتا واڵشمان تایبەتە بە کۆمیک بووکێکی نوێ کە بە هەمان شێوە لە نێوان کۆمپانیای فۆرنایت و کۆمپانیای مارڤلایەتە تەمان کۆمپانیای مارڤلە لە دواییکەوە زانیمان ڕێکەوتنەکەی یەکەممان کەوا کۆمیک بووکی چۆر بوو لەگەڵ یاری فۆرنایتەیە کە یەکجار یەکجار سەرکەوتنێکی گەورەی بەدەستێنا بۆیە پێیان خۆشەکەەوە دیسان ڕێکوتن کەنەوە لەگەڵ کۆمپانیای فۆرنایت و کۆمیک بووکێکی تر دێت مانگی شەش ئێگرهەڵە نەبم یونیۆ یونیۆ ئێگرهەڵەن مانگی شەشەوەنی ئەوڕێن مانگی شەش ئێگرهەڵە نەبم ئەم کۆمیک بووکەیە دێت تەبان کۆمیک بووکەکە سپایدەرمانی تیابێت وڵڤرینی تیابێت ئایرۆنمانی تیابێت و شووریشی دیابێت شووری ئەو کچێکەوە لە فلیمەکەی بلاک پانتەرەتی بوو تەبان ئێتر لەوانەیە چەند کەسایەتێکی تر هەبن لە ئێستایە نەیانوێ ئاماژەی پێ بدەن بەڵام لە ڕۆژانی داهاتوویە دەربکەون تەبان مانگی شەشش مانگی شەش مانگی شەش هەوڕێن ئێمە ئەم مانگەیە سیزنی دوو دێت ئەگەر هەڵانە ب مانگی شەشە چینە ناو سیزنی سێ چاپتەری سێ و بۆیە یعنی لەو کاتانەیە ئەگەری هێدیسان سیزنێک ببینینەوە تایبەت بێ بە مارڤل بۆ یان ڕێن ئەمە هەموو هەواڵەکانمان بوو پێتانم ڕاگەیاند ئینشەڵا ڤیدۆکەتان بەدڵ بوو بێ دای لێبرد نەگەم لە زۆر ڤیدۆم بەتانداناوە هۆکارەکەی ئەوەیەکەوە کۆتە ئەبدەیتکەوە ڤێرشنی 17.40 بوو ئەبدەیتێکی یەکجەوە گەورە نەبوو مەلە پشتی زۆری تیانەبوو بۆی منش نەتوانی زۆر شت باس بکەم بۆتان بۆ ئەم مەلەفانیشی گەوە بۆتان باسەکەم بەخوا زۆربەی کۆنن ڕاستیتان بێ و هەنێکیان تازەن بەڵام تر تێکڵام کردووە ڤیدۆ خۆشم بۆتان دەرکردووە ئینشەڵا وتەبعاً سیزن زۆر زۆر کەمی ماوە ئەگەر هەڵە نەبم 15 سێ سیزن ئەگەر هەڵە نەبم ئێستا کاتە ڕاستەکەتان بۆ نووسم لەسەر ڤیدۆکە ئەگەر هەڵەم کردبوو بەڵام ئەگەر هەڵە نەبم 15 سێ سیزنە بۆ هیوادارم پێشەوەی سیزن بێت کۆدی ئیتم شۆبی بۆ سێ جایی بەکاربێنن وەکو پشتگیریەک بۆ من یا بڵێم بۆ ئێمە زۆر سوپاسانە بم و زۆر زۆر مەمنونتانە بم و کەسانێکەوە کۆدەکەیان لێدا و کەسانی کە کۆمنتی جوانە نووسن پشتگیریمان ئەگەم بە لایک یاخود بە هەر شتێ بێ زۆر زۆر مەمنونتانم ئەوڕێنی عزیز و خۆشەویست وەڵای من هیچم نەوانازم بە قورئان ئەمێ بیرکەم و بزانم هیچم بیر نەچووە بەس هیچم بیر نەچووە بۆ یە خواتان لەگەڵ تا ڤیدۆکتر بەخۆ شاد بن ئی بەتان لەگەڵایە بوو